ئەو کاتتان باش قوتابیانی خۆشەویست دەینەوە خزمەتتان بە ڤیدیۆیەکی تر لە دەرسی کوانتوم میکانیکس کوانتوم میکانیکی یەک بۆ قوتابیانی قۆناغی سێیەمی فیزیا کە محاضرە ئەو ڕۆمشمان هەر بەردەوامی محاضراتی پێشترە بۆ نیشاندانی جیاوازیەکانی کوانتوم میکانیکس لەگەڵ فیزیای کلاسیکی. لە فیزیای کوانتومدا ئەوڕۆ باسی ئەوە دەکەین کە چۆن پارتیکلێک لە کوانتوم مکانیکدا نیشان دەدرێت. ئێمە ئەزانین لە فیزیای کلاسیکدا پارتیکل یعنی کۆبوونەوەی مەس لە شوێنێک لە لۆکلایزد سپیس کەوتە مەسێکمان هەیە لە لۆکلایزد مەس. پێی دەڵێن پارتیکل کە کۆبوونەوەی بارستاییە کە لە شوێنێکی دیاریکراو یا لۆکالدا مەس و ئەنرژی و وەیڤ چۆنە؟ وەیڤیش پرۆپاگەیشنێکی ئەنرژیە لە سپەیسدا یان لە میدیۆمێکدا پێی دەڵێن وەیڤ. ئەوە لە میکانیکی کلاسیکیدا بەو شێوەیە. بەڵام لە محاضراتی پێشتر ئەگەر لەبیرتان بێ سیفەتێکی کوانتوم میکانیکس ئەوە بوو کە پرینسیپڵێک هەیە کە پێی دەڵێن وەیڤ پارتیکل دوالیتی. واتە لە فیزیای کوانتومدا پارتیکل و وەیڤ نەیچەر هەردووکیان دوو ڕووی یەک دراون، واتە هەردووکیان تەقریبەن ریپرزێنتی یەک شت ئەکەن. ئەگەر لەبیرتان بێ لە دیاردەی کۆمپتن ئیفێکتدا، کۆمپتن ئیفێکت نیشانماندا کە هەر فۆتۆنێک یان کە وەیڤە مۆمێنتۆمێکی هەیە کە کاتێک ئەو وەیڤە بە ئەلەکترۆن دەکەوێت کە ئەلەکترۆن بریتیە لە لۆکلایزد مەس، ئەلەکترۆنەکە لە جێی خۆی دەردەکا و فۆتۆنەکەش مۆمێنتەمی لەدەستداواتە لەندا پرایم و لەندا لەگەڵ یەک جیاوازن، کەواتە جیاوازی ئەو مۆمێنتۆمە ئەلەکترۆن وەریگرتووە لە وەیڤ، کەواتە ئەو وەیڤە بە شێوەیەک لە شێوەکان وەکو پارتیکڵ رەفتاری کردووە، بۆ ئەوەی کە ترانسفێری مۆمێنتۆمی کردووە بۆ پارتیکلێکی تر. دوای ئەوە زانا دیبرۆگلی ئەو پرینسیپلەی کۆمپتۆن و ئەینشتاینی گەورەتر کرد کە ئەگەر هەر وەیڤێک دەتوانێ وەکو پارتیکل بێت، کەواتە هەر پارتیکلێکیش، هەر مەسێکیش دەتوانێتن وەکو وەیڤ ڕەفتار بکەواتە. هاوکێشە مەشهوورەکەی کە پی یەکسانە بە ئێچ لەسەر لەمدا ئەوەیە کە عیلاقەیەکی یان پەیوەندیەکی دروست کرد لە بینی مۆمێنتۆم کە سیفەتێکی مادیە لەگەڵ درێژی شەپۆل کە سیفەتێکی مەوجیە، کەواتە ئەوە وەیڤ نەیچرە، ئەوە پارتیکل نەیچرە، کەواتە هەر پارتیکلێک کە مادی بێ یان مەسێک لۆکلایز مەس بێ سیفەتی مەوجیشی دەبێ و هەر مەوجێکیش سیفەتی لۆکلایزد و پارتیکلیشی دەبێت، کەواتە بەم پێیەوێ ئەبێ مرۆڤیش توولمەوجیەکی هەبێ، یانیش چۆزانم لەوانەیە قەڵابەیەکی گەورەی ئەوهاش دەبێ ئەوەش توولمەوجیەکی هەبێ. بەڵام بۆ درێژی شەپۆڵی شتی گەورە دیار نییە، بەڵام شتێکی وەکو ئەلەکترۆن توولمەوجیەکە یان وەیڤ نەیچەرەکەی زۆرتر دیارە. ئەوەش لەبەر ئەوەیە کە دواتر کە ئیشەڵاهاتی نەسەر نیشان دەدرێت کە تایلە تایم ئەڤۆلوشنی وەیڤ فانکشن، تایم ئەڤۆلوشن ی وەیڤ فانکشن تێرمێک هەیە کە بێتایە یەکسانە، یعنی دەگۆڕێت لەگەڵ ئێچ لەسەر ئێم. بۆ نمونە ئێچ سابتی کۆنستانتی پلانکە کە تەقریبەن دە ئوس ناقص سی و چوارە، دەتوان ناقص سی و چوارە، و مەسیش مەسی پارتیکلەکەی. بۆ ئەلەکترۆنێک مەس لە حدودی دەتوان ناقص
31 ئەگەر هەڵە نەبم، کەواتە ڕێژەی ئێچ لەسەر ئێم زۆر بچووک نابێت. بەڵام ئەگەر بۆ ئینسانێکی مەسایوەکو خۆم کە 80 کیلۆ بێ، ئەگەر تۆ ڕێژەی بێتە حسابکەی دەبێتە بتوان ناقص 34 لەسەر 80 کیلۆ. ئەگەر ئەم ڕێژەی حسابکەین زۆر زۆر بچووک دەبێت، کەواتە ئێمە تورماوجیەکەمان دیار نابێت یان درێژی شەپۆڵمان. بەڵام بۆ ئەلەکترۆنێک ئەم ڕێژەیەوە گەورە و بچووک نابێت، تقریبا دەتوان ناقص 3 دەمێنێتەوە لەو ڕێژەیە کە زۆر بچووک نابێت و دیار دەبێت. بەڵام لای ئێمە لە دەئوس ناقص 34 یا دەتوان ناقص 34 دەمێنێتەوە ئەو ڕێژەیە، و ئێمە وەکو قەڵابە یان وەکو مرۆڤ یان شتی گەورە درێژی شەپۆڵەکەی دیار نابێت. بۆیە ئێمە نابینین کە ئێمە سیفەتی مەوجیمان هەبێ، بەڵکو سیفەتی مادیمان هەیە. ئۆکێ، ئێستا کە زانیمان پارتیکل لە کوانتم مکانیکدا سیفەتی مەوجەیە هەیە، کەواتە چۆن ئەمە ئەو مەوجەیە نیشان بدەین؟ ئێوە ئەزانن کە ئەگەر مەوجەیەک حسابکەین یان شەپۆڵێک حسابکەین، عادەتەن ئێمە لێ ڕاهاتوون کە شەپۆڵ بە شێوەیەکی ساین و کۆساین نیشان بدەین، کە ئەی ساینی ئەکس نیشان بدەین. ئەوە شەپۆڵێک نیشان دەدات کە بە شێوازێکی ساینی خۆی نیشان دەدرێت، کە ئەم ئەیە ئیکسانە بە ئەمپلیتیود و ئەمەش ئەکسە و لێرەش وای. عادەتەن لە فیزیکدا یان لە ماتماتیکدا ئێمە حەزەکەین کە شەپۆڵ یان ویف بە ساین ویف نیشان بدەین. بەڵام تۆزێک پێویستی بە گۆڕانکاری لەو معادلەیە هەیە کە بتوانین لە کوانتم مکانیکدا و بۆ ریپرزنتیشنی پارتیکل بە شێوەی ویف فانکشن ئیستیفادەی لێ بکەین. ئەبێ تۆزێک گۆڕانکاری، عادەتەن ئەم هاوکێشەیە کە ئێمە پێمان خۆشە وەکو مەوجە لە کوانتم مکانیک تەعامل لەگەڵ بکەین، کە بە شێوەی پسای ئێکس و تی نیشان دەدرێت، پلین ویوێکە کە بە شێوەیەکی ئەکسپۆنێنشەڵی ئای کەی ئەکس ماینەس ئۆمێگا تی نیشان دەدەین، کە ریپرزێنتنی مەوجەیەک دەکات کە بە خێراییەکی دیاری کراو لە چەپەوە بۆ ڕاست بڕوە. ئێمە بەو شێوەیە معادلەکەی نیشان دەدەین. نیشاندانی ئەو معادلەیە شتێکی زۆر زەحمەت نییە. ئەگەر ئێمە وای یەکسان بە ئەی ساین ئەکس حساب بکەین، ئەم ئەکسە ئەگەر هاتوو وەیبەکە وەیبەیەکی ئەنگولاری هەبێتن، بە شێوازی ئۆمێگا تی دوای نیشان دەدرێتن. بەڵام دەتوانین بە شێوازێکی وازەحتر ئەوانیشان بدەین کە ئەو مەوجە چونکە پێریۆدیکە لە هەر دوو پایدا دیسان خۆی ڕێسێت دەکاتەوە، یعنی ئەگەر لێرە سفر بوو هات بۆ دوو پای لێرە دیسان دەبێتەوە سفر و خۆی ڕێسێت دەکاتەوە. بۆیە معادلەکەی دەتوانین بە شێوە ئای ساینی تو پای لەسەر لێندا ئەکس حساب بکەین، کە ئەم تو پای لەسەر لێندا دەبێتە ویف نمبر کە بە کێ نیشان دەدرێت، یعنی بزانین لە هەر دوو پایدا چەند دانە لێندا هەیە نیشان دەدرێت، کە ئەم لێندایە پێی دەڵێن ویف لینگس. ئۆکێ، ئێستا ئەگەر ئەو ویڤەمان بە شێوەیەک لە شێوەکان لە چەپەوە بۆ ڕاست بڕوە، دەتوانین بەو شێوەیە نیشان بدەین کە ئەگەر هاتوو ئەمن ویڤەکە ریپرزێنت بکەم بە شێوازێکی جیۆمێتریک بە ساین ویڤێک دروست بکەین. تۆزێک وازەح بێ ساین ویڤەکە. ئەوە لە تایم ئیکوڵ تو زیرۆ بەو شێوەیە ساین ویڤەکەمان ڕۆیشت. ئێستا ئەگەر بە ڕەنگێکی تر هەمان ویڤ نیشان بدەم کە لە تایم ئیکوڵ تو تی کەمێک ڕۆیشتووە، دەتوانێ بەو شێوەیە بێ. ئۆکێ، کەوتەوە لە تایم ئیکوڵ تو زیرۆ، ئەوەش لە تایمی تیدا.
اگر سيري بكين لا تايم اكول تو تي اگر لم اكس دا سيري بكين و نرخي واي نرخي واي همان نرخي واي لا او كيرباي كا تي اكول تو زيرو بلام اما كيرباي رشا بخيرا اي كي في بلاو لاي راس روشتوا كواتا دتوانين بلاين ام كوردينيت دا اكسانا با اكس ماينس في تي كواتا واي لا اكس و تي اكسانا بالزبط بهمان واي كاتك واي as a function of x la time t بالضبط يكسانا و y ل x minus v t ل time 0 كوت او y انا هر دو كيان يكسانا بويا اتوانين ام معادله y بوشي و بنوسين ك y يكسانا ب a sin 2 pi lambda ام جارا ل x minus v t او بخير اي كي في بلا اولاي راست اوكي يستا دتوانين معادله ك اسان ترب كاين و بي كاين واي يكسان ب اي ساين ام 2 باي اگر جاراني نو كوانا كب كاين يكسان ب ماينس 2 باي لندا في تي لجياتي فيج دتواني بنوسين لندا اف اخيرا اي موجيك يكسانا با درجي شابول جاران فريكوانسي كوات اگر دي سانت اويزي بكينا و باوشي ويلي ديد 2 باي لندا اكس ناقص 2 باي لندا لجا تي في بتنه لندا اف جاران تي ام دو لندا اگر برون هاوكي شكمان باوشي ويلي ديد و اي سايني 2 باي لسا لندا اكس ماينس 2 باي f جاران t كواتا 2 باي لسر لندا اما وطمان اكسانا با k vector يعني wave number 2 باي f ايش ازانين اكسانا با angular frequency كواتا هاوكي شاي قشتيا كمان دارت a sin kx minus omega t اما هاوكي شاي موجه ايكا ك للاي راست للاي چاب و راست دروا و بشيوكي ساين ويف درواتن بلان اما لكوانتم ميكانيكس دا بشيوازي يولر فورميولا كأويش اواني شان ددين ك بساي اگر بشيويكي واضح تر بنوسين بساي اكس و تي يكسان دوي اي اكسپونانشل اي كي اكس ماينس اوميغا تي اوه هاوكشي بلين ويفك بلين ويفك ساين ويف ك دجولته ب ب انجولار فريكوانسي دبليو اوكي كوت اس ام 20 من هاوكشي بدو زينوا بو ريبريزنتيشن اي ويفك بزانين اي ام بلين ويف بو بارتيكل دغونجي يان چونکه ایمه گوتمان لکوانتم میکانیکس دا پارتیکل با پلین ویف یعن با ویف ابی نشان بندره و آسان ترین شوازی ویف که ایمه لماتماتیک دا پیدگین ام شوازه که اکسپوننشل آی که اکس ماینس اومیگا تیه معادله پلین ویفیگ و امج لانجام حل کردینی ویف اکویشن دا دکات که وقت اگر ویف اکویشن ده هر کبره یکی ماتماتیشن یعنی اوی بیرکاریزان که حلی بکاد معادله ویوی که اوها منده که واتا ایم او معادله ویوی باره گرین بزانین که آیا بو پارتیکل نشاندانی پارتیکل لکوانتم بکانیک بکارده یعنی اوکی او موجه که او ابینین ایم ازانین که استا کی بپی قانونی quantum ka dua ide nasar da bit h bar p h bar k f1 momentum da bit h bar k kawata k da twanin be shiwazi p lasar h bar hasab kawata agar ema k vector manzani yani momentum manzani kawata aw mawje ka k ki diari krawi hawa aw plane wave kawata ema atwanin
مومنتمی ئەو وێبە بزانین، چونکە ئێمە کەی بەکتەرەکەی دەزانین کە کەی مانزانی دەتوانین مومنتۆمەکەی حساب بکەین. پرینسیپلێکی تر هەیە لە کوانتم میکانیکدا کە دوایە دریڤەیشنی تەواوی دەکەین، ئەویش بریتیە لە هایزنبرگ ئانسەرتێنتی پرینسیپڵ، کە دەڵێت نرخی نادڵنیایی لە پۆزیشن جاران نرخی نادڵنیایی لە مۆمنتم هەمیشە گەورەترە یان یەکسانە بە ڕیدیوسد پلانک کۆنستانت ئێچ بار. واتە ئەگەر تۆ نرخی نادڵنیایی لە ئێکس بزانی، نرخی نادڵنیایی لە پی دەبێتە ئینفینیت یان نەزانراو، و بەلعەکس ئەگەر نرخی نادڵنیایی لە پی بزانی، نرخی نادڵنیایی لە ئێکس دەبێتە ئینفینیت. کەواتە زانینی یەکیان لەسەر حسابی ئەوی تریان، یعنی ئەگەر ئەمە تۆ بە دقەتێکی باشتر بیزانی، مۆمنتۆم ئینجا نازانی، و بەلعەکس ئەگەر مۆمنتۆمی پارتیکلێک بە جوانی بزانی، نازانی لە کوێیە و پۆزیشنەکەی نازانی لە کوێ. ئێستا لەسەر ئەم بیرۆکەیە، ئەگەر هاتوو ئێمە وەیڤێکمان هەبێت کە بەو شێوەیە بە ساین وەیڤ بڕوات، واتە ئێمە درێژی شەپۆڵەکەی دەزانین کە درێژی شەپۆڵمان زانی، واتە مۆمنتۆمەکەی دەزانین، ئۆکێ، کە دەبێتە مۆمنتۆم. کەواتە ئەگەر مۆمنتۆممان زانی، دلتا پیمان دەبێتە زیرۆ، چونکە ئێمە مۆمنتۆمی مەوجەکە چاک ئەزانین. کەواتە بەپێی یاسای ئانسەرتێنتی پرینسیپڵ، دلتا ئێکس دەبێتە ئێچ بار لەسەر دلتا پی، بەڵام ئەگەر دلتا پی زیرۆ بوو، ئێچ بار لەسەر زیرۆ دەبێت ئینفینیت. کەواتە ئەگەر ئێمە پلین وەیڤێکمان هەبوو بە زانینی ڤێکتەری طول مەوجەکە یان کەی ڤێکتەر، نازانین وەیڤەکە لەکوێیە و وەیڤەکە لە هەموو سپەیسە. کەواتە ئەگەر هاتوو یەک ساین وەیڤی پلین وەیڤ ئێمە وەربگرین، ئێمە کەی ڤێکتەرەکە یان مۆمنتۆمەکەی دەزانین، بەڵام دلتا ئێکسەکەی نازانین، کەواتە ئەو مەوجە لە هەموو شوێنێکە لە هەموو سپەیسێکە، کەواتە بەو شێوەیە ناتوانین پارتیکل ڕیپرزێنت بکەین، چونکە پارتیکل بریتیە لە یەک لۆکەلایزد پلەیس، بەڵام وەیڤ، پلین وەیڤ لە هەموو شوێنێکە، کەواتە ئێمە ناتوانین یەک پلین وەیڤ بهێنین و بتوانین پارتیکلێکی پێ ڕیپرزێنت بکەین. کەواتە سۆلوشن چییە؟ سۆلوشن ئەوەیە کە ئێمە ئەمجارە کەی نەزانراو بێت، کە کەی نەزانراو بوو، واتە دلتا کەیمان یەکسان بوو بە سفر تەقریبەن، ئەگەر دلتا کەیمان تەقریبەن یەکسان بوو بە سفر، ئینجا دلتا ئێکس دەزانین. دلتا ئێکس دەزانین کە مەسەلەن نرخەکەی چەندە دەزانین. بۆ ئەوەی کە کەی یەکسان نەکەین بە یالی دیار، دلتا کەی یەکسان نەبێ بە سفر، ئینجا چی دەکەین؟ لە جیاتی یەک وەیڤ ئەتوانین جومارەیەکی زۆر وەیڤ بینین بە کەی جیاواز. کەواتە ئەگەر مەوجەیەکمان هەبێ بەو شێوەیە، شەپۆلێکی تریشمان هەبێ بە کەیەکی کەمێک بچووکتر یان گەورەتر، تا شەپۆڵەکە زۆرتر بۆ لای ڕاست بڕوا، جیاوازی فەیس یان زۆرتر دەبێت. ئۆکێ، ئێستا مەوجەیەکی تر یان شەپۆلێکی تر بە کەیەکی کەمێک جیاوازتر بینین، دەبینین ئەمەش تا بڵاو دەبێتەوە، جیاوازی فەیسیان زۆرتر دەبێ. وای لێدێ کە تا بڕواتەوە هەمووی ئاوت ئۆف فەیس دەبن. کەواتە ئەگەر ئەمە کۆ بکرێتەوە، ئەم هەرسەیە مەوجەیە کۆ بکرێتەوە، وای لێدێت کە لە بیدایەت لە شوێنی بەیەکدا چووندا تەقریبەن لۆکەلایز دەبێت، بە یەکداچوونێکی دروستکەر دروست دەبێت، بەڵام تا بەرەو دوور بڕۆین دیستراکتیڤ ئینتەرفرەنس ڕوودەدات و لێرە بەرەو زیرۆ دەڕوات. کەواتە دلتا ئێکسمان بچووک دەبێتەوە، دلتا ئێکسمان بچووک دەبێتەوە، چونکە ئێمە ئیتر بەرەو ئینفینیت ناڕۆین، بەڵام تا ئێکسێکی دیاری کراو ئیتر مەوجەکە بەرەو سفر دەڕوات. کەواتە ئەگەر هاتوو ئێمە ژمارەیەکی زۆر ساین وەیڤمان بە جیاوازیەکی دلتا کەی زۆر بچووک
لەگەڵ یەکۆ کردەوە ئەگەین بە یەک مەوجە یان یەک ئۆبجەکت کە پێی دەڵێن ویف پاکت، کە پێی دەڵێن ویف پاکت، ویف پاکت. ویف پاکت سترکچری ئەوایە کە لە ئەکسێکی دیاری کراودا، ئەکسێکی دیاری کراودا ئەمپلیتیوتی زۆرە و لە ئەکس و کەم کەم بەرەو زیرۆ دەرەوە و لە هەردوو. کەواتە ئەمە لە شێوەیەک لە شێوەکان دە بە شێوازێکی لۆکەلایز دەچووکە بە دلتا ئەکسێکی بچووکتری و پرۆبابلیتی لە دەرەوە ئەوە کەم کەم بەرەو زیرۆ دەرەوە و تەنها لە دلتا ئەکسێکی بچووکدا وجودی هەیە. و ئەمەش هەمان شتەکە پێی دەڵێن فۆریر سیریس یان فۆریر ئەنالیسیس. لە فۆریر ئەنالیسیس دا ئەنالیسیس بریتیە لە دیکۆمپۆز کردنی ئەنالیسیس بریتیە لە دیکۆمپۆز کردنی یەک ویف پاکت بۆ ئەنواعی ساین ویف بە ئەنواعی فرێکوەنسی جیاوازە. کەواتە ئێمە لە uncertainty principle ده زانی من که دلتا اکس جاران دلتا پی زانی من که یک sinusoidal wave یعن plane wave یک plane wave یک plane wave که مومنتم که دیاره دلت یعنی مومنت که دلتا که تقریبا نکسانه به زیرو دلتا اکسی انفینیته کەواتە لە هەموو سپیس هەیە کەواتە لۆکەلایزد نیە نات لۆکەلایزد نات لۆکەلایزد ئین سپیس کەواتە ناتوانین پارتیکل بە یەک پلین ویوی ساین ویو نیشان بدەین بەڵام ویف پاکت کە یەکسانە بە سوپەرپۆزیشن ئۆف مانی پلین ویوز with small difference in k is localized in space. Kata delta k ئیتر زیرۆ نییە لێرە چونکە ئێمە ژمارەیەکی زۆر پێی بەکار دێنین لە ئەنجامدا دلتا ئەکسیش زۆر گەورە نابێت کەواتە بچووکترە لە یەک بابلین کەواتە ئێمە ئێستا دلتا ئەکسمان دیار کرد بەوەی کە ژمارەیەکی زۆر کەی بەکار بێنین کەواتە لەم حاڵەتەدا ویف پاکت ئیز لۆکەلایزد and can be used to represent a particle in quantum mechanics. کەواتە گەشتین ئەو نەتیجەیە کە یەک ویوی ساینۆسۆیدال بۆ نیشاندانی پارتیکڵێک لە کوانتم مکانیکدا دەست نەدات بەرام لە بەرامبەردا مجموعەیەک ساینۆسۆیدال کە پێکەوە سوپەرپۆزیشن بکەن ویف پاکتێک دروست بکەن ئەم ویف پاکتە دەتوانرێت بەکار بهێنرێت بۆ ڕیپرزەنتی پارتیکل لە کوانتم مکانیک. تا ئێرە بەسە لە محاضرەی دەهاتوودا دەچین بە درایڤکردنی مەثماتیکاڵی ئەوەی کە چۆن ویف پاکت دەتوانێت ڕیپرزەنتی پارتیکل بکات بەڵام پلین ویڤێکی ساینۆسۆیدال ناتوانێت بەکار بێت. زۆر سپاس تا لێکچری داهاتوو خواتان لەگەڵ.